ژنی خراپ و ژنی چاک، ژنی خراپەیە و ژنی چاکیشەیە، وتراوە ژنی خراپ ئۆف و ئازارە، ژنی چاک پیا و گەوراکە، پیا و پیاوانەترەکە، ژنی خراپ پیا و لە پیاوەتیەخا، حیا و حورمەتی پیاوەتی نایەڵێ. گوێ بگرە با بەیەکەوە جوانتر ڕوونی کەینەوانێ. پیاوێکی بەڕێز پیا و باشەگە فەرمێ ڕۆژێکیان چوومە بازار پێداویستیەکەم هەبوو بەوەی بیکڕم. ئەفەرمێ بینیم لە ناو بازاڕەکەدا پیاوێک هاواریە کرد، زۆر هاتوو هاواریە کرد، هەڕاجم کردو و سوێندی وا و قورئانی وا زۆر سوێندی خوارە. لە منیش کە پێویستیەکەم لای ئەو بوو، بەڵام کە بینیم ئەم پیاوە بەم شێوە سوێن دەخوا وەڵی لێم نەکری، چوومە پێشەوتم کاکە تۆ بۆ ئەوەندە سوێن دەخۆی. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ هەر کەسێ بە سوێن شتەکەی بفرۆشێ ئەیفرۆشێ، بەڵام بەرەکە لە شتەکەیان نابێ، بەرەکە لە ئیشەکەیان نابێ. تۆ کە کاسپیەکەی ئیشەکەی کاسپیەکەت عیبادەتە، بەڵام بۆ حرامیەکەی، بۆ مەموو سوێنداخۆی، بۆ مەموو هاتوو هاواراکەی. خۆ ڕزق بەوە نییە، خوا کە ڕزقینار بە هاتوو هاوار و ئەوە نییە. وتی ئەڵێ لێم نەکری شتەکە و ڕۆیشتم، بەڵام دوای ماوەیەکی زۆر، دوای ساڵێک ئەفەرمێ چوومەوە بازار، ئەم پیاوەم بینی لە دوکانەکەیە دانیشتووە، قورئانە لە بەردەمیەتی قورئانە خوێنێ. جارجار مشتریش دەچێت یەکسەر واز لە قورئانەکە دێنێت تەسبیحێکی بەدەستەوە تەسبیحاتەکە و جوابی مشتریەکانی داتەوانێ. ئەڵێ زۆر بەلامەوە سەیر و باش ئەم پیاوەی جاران سوێندی خوارد و هاتوو هاواریەکرد ئێستا گۆڕاوە. ئەڵێ چوم سەلامم لێ کرد، جوابی سەلامی دامە، وتم قوربان ئەگەر دڵن نەیەشێ و ڕوخسەت هەبێت تۆ ئەو پیاوەی جارانی پارەم کاتانە لێرە دەهاتوو هاوارت دەکردەوە و تەڕاجم کردو و سوێندی وا و قورئانی وا و پێم وتی سوێندەوەنە لەسەر شت مەخۆ. وتی کورە و پرسیارەم زۆر لێ کراوە بەرەوەڵا ئەو پیاوە وەرە دانیشە. وتم ئەی وە کارەکەی چییە و کاتەوا بووی تو ئێستا وای؟ وتی کاکە وەڵڵی من خێزانێکم هەبوو، ئەم خێزانە خۆ بەدڵی خۆشم هێ نابوو، یعنی ئەوە نەبوو بە زۆری دابێتیان مێ، بەڵام ئەم خێزانم ڕۆژی 1 ملیۆنم بۆ برداتەوە ناشکر بوو. تخواوە ماڵە خوابی بڕێ، ئەوە کەی ژیانە، ئەوە کەی ماڵە، ئەوە کەی خانووە، خەڵک ئایلایی بەژی و خەڵک ڕۆژی ئەوەنە سەرفەکە. کورە هافرەت خوانێ بڕێمە و پارە زۆرە دێنمەی کەمە دەستی تۆ بۆ تۆ ناشکری، هەر ناشکر بوو تا دوجاروتی من بەم ژیانە ڕازی نیم، ئەبێ تەلاقم دەی لێم جابیتەوە. ئەڵێ وەڵی زۆری بۆ هێنام ناچار، منیش کە سوکارەکە وتیان کاکە وازی لێ بێنە، وازم لێ ناو لێ جیابوومەوانەیە. بەڵام دوای ئەوە خوای گەورە ئافرەتێکی تری بەنسیب کردم، لەو جوانتر بوو، لەو ئاقڵتر بوو، لەو تێگەشتوتر بوو، بە وەزنی ئەو بە قورسایی ئەو ئاتونی هێنا. ئیمانی بۆ گەڕدینی بۆ گەڕانمەوە، چونکە من دینم نەما بوو، ئیمانی بۆ گەڕانمەوە، خۆشی بۆ گەڕانمەوە، ئارامی بۆ ماڵەکەی گەڕانمەوانێ. ئەم ئافرەتە هەموو ڕۆژێکە دێم بۆ کەس کاسبی کردن ئەلە پیاوەکە یەخەمەگرێ کورەها لە بەرخاتری ئەو خوایە پارەی حەڵال حرام نێنیتەوە، 1000 دیناری تەبع بێنیتەوە لە 1 ملیۆن دیناری حرام چاترە. کورە ئێمە بەرگەی حرام ناگرین، هەر ماڵی حرامی تێبچێ بەرەکەتی نامێنێ، هەر لاشەیەک حرامی تێبچێ ئەبێ بە ئاگری دۆزەق بسووتێ. ئێمە بەرگەی ئاگری جەهەنەم ناگرین. پیاوەکە کاسبی حەڵالکە، توخوا من ڕازیم بەم ژیانە، خوای گەورە بەختەوەری کردوین. ژنی چاگاوایە، ژنی چاک لە پیاوەکەی گەورەترەکە، ژنی چاک پیاوەکەی ئەڵەنێ بۆ پیاوەتی، ژنی چاک لە پیاوەکەی بورێ، ئەگەر کە مکوڕێکی شێ بێ، ئەگەر خراپەیەکی شێ بێ لێ بورێ، ئەزانێم پیاوە ڕقی لێ نییە، پیاوە خۆش شێوێ، ئەزانێم حیا و شەرەفی ئەم پیاوەیە. بۆیە لەن پیاوێک لە دەرەوە هاتەوە بۆ ماڵەوە لەگەڵ خێزانەکەیدا زۆر بێتاقەت بوو. ژنەکە وتی بە پیاوەکە تۆزە بشێلم، تۆزە دیار بوو نەخۆش بوو، ئەویش تۆزە شێلای زۆری شێلا، تی دەواز بێنە دەست شکێ. ئەڵێ قسەی نەکرد ئافرەتەکە، ئیتر خزمەتی کرد و ڕێزی گرت و دوایی پیاوەکە کە هێواش بووەوە، پیاو تەبیعەتی وایە تۆزێ، وتی باشە ئافرەت تۆ بۆ قسە نەکرا و قسەیان پێوتی، وتی من پیاوی خۆمە ناسم، ئەزانم ئەو قسەی لە دڵتەوە نییە، لەوانەیە لە دەرەوە میزاجتەوە نەبێت، تووڕێیان کردبی ناڕەحەت بووبی تۆ منت خۆشەوێ. وتی وەڵڵاهی ڕاستەکەی، ئەها بەو خوایە تۆم خۆشەوێ بەس بێتاقەت بووبووم. ژنی چاک لە پیاوەکەی بورێ، نایکا گەورەی کە ئەوتی سیر ئەم بڵێ پیاس، ئەوەتی شەرق، ئەوەتی مەشریق، ئەوەتی سپی، ئەوەتی ڕەش. ئەمە ما تێکەدا ژنی چاک لە پیاوەکەی بورێ، میهرەبانە، خۆشەویستی بۆ دەرەبڕێ، ڕێزی لێگرێ. ئەمە ژنی چاک، ژنی چاک پیاو گەوراکە، پیاو بە حورمەتدارەکە، ژنی خراپ پیاو لە پیاوەتی ئەخا. بەڵام ئەو پرسیارە لە دڵتایە. ئەی زۆرێک لە دایکان و خوشکان ئەڵێن مامۆستا ئەی بۆ باسی پیاوی خراپ و پیاوی چاک ناکەی؟ پیاوی خراپیش زۆرە، پیاوی چاکیش زۆرە، بەڵام باسەکەی من باسی ژنی چاک و باسی ژنی خراپە، لە کاتی ترا باسی پیاوی خراپ و پیاوی چاکیش دەکەین.
بەڵام ژنی چاک پیا و گەوراکە